هرمی کوردستان بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند لە هەرێمی کوردستاندا 5100 مزگەوت هەیە و نزیکەی لە 95 دانیشتوانەکەشی موسڵمانن. لە ئێستاشدا کوردستان ڕوبەڕووی گرووپێکی تێرۆریستی بووەتەوە کە چی وڵاتانی ئیسلامی و عەرەبی هیچ هەڵوێسێکیان لە ئاست کوردستاندا نەبووە، بەتایبەتی لە کۆنگرەی مامۆستایانی ئاینیدا کە لە ئەستەنبوڵ بەڕێوەچوو. وتیشی چاوەڕوان بووین لانی کەم هاوسۆزیەک دەرببڕن وەکو ئەو هاوسۆزیەی کە بۆ نایجیریا و بۆرما دەریان بڕی، بەڵام جگە لە وڵاتی ئێران هیچ لایەنێک هەڵوێسی نەبووە. لابەرامبەریشدا مامۆستایانی ئاینی لە چەند بۆنەیەک دانیگەرانی خۆیان لە ئاست ئەو بێهەڵوێستیە دەربڕیوە. لە هەرێمی کوردستان زیاتر لە 5100 مزگەوت هەیە و لە 95 خەڵکی کوردستان موسڵمانە. ئەوەی جێگای سەرنجاوە ماوەیەکە هەرێمی کوردستان بەدەست هێرشێکی ناڕەوایی گرووپێکی چەکداری ئەناڵێنێ کە دروشت میلای لایەوەیان بەرز کردوتەوە کە دیار ئەوانە دوورن لە ئیسلام. ئێمە چاوەڕێمانە کرد وڵاتانی ئیسلامی و بەتایبەتیش لەو کۆنگرەی کە لەم دوایەدا لەم ڕۆژانەی دوایی لە بۆزانایانی ئیسلامی جیهانی لە ئەستەنبوڵ ئەنجامدرا، چاوەڕێمانە کرد کەوە لانی کەم هاوسۆزیەک یان لە بەیاننامەیەکی لەو بەیاننامەی کۆتایی کە دەلا پەڕێوەبڵاویان کردوتەوە وەکو چۆن هاوسۆزیان پیشانداوە بۆ موسڵمانانی نایجیریا و بۆرما و فلسطین و شوێنەکانی تری دنیا، چاوەڕێمانە کرد هاوسۆزیکیشیان بۆ ئێمە پیشاندایە، بەڵام بەداخەوە ئەوەی هیچیان نەبوو و زۆربەی وڵاتە ئیسلامیەکان و وڵاتە عەرەبیەکان لەم دۆسیەدا جگە لە کۆماری ئیسلامی ئێران کە ئەو ڕاستەوخۆ لەناو شەڕەکەیە. ئێستا کەسێکی تریان هاوسۆزیکیان پیشان نەدا کە جێگەی متمانەی خەڵکی کوردستان بێ. بۆیە ناوەندە ئاینیەکانی هەرێمی کوردستان و بەتایبەتیش یەکێتی زانایان وەزارەتی ئۆقاف سەرسوڕمانی خۆیان لەمە دەرەبڕن و هەر بۆ و بۆنەیەش مامۆستایانی ئاینی ئەمڕۆ لە وتاری بەشێک لە مامۆستایانی ئاینی نیگەرانی خۆیان لەو حاڵەتە دەربڕی و داوایان کرد کەوا دەوڵەتانی ئیسلامی زیاتر بەهانای خەڵکی کوردستانەوە بێن و هاوسۆزیان بۆ دەربڕن. بێهەڵوێسی وڵاتانی ئیسلامی و عەرەبی لە بەرامبەر تاوان